ئەمانە کۆمەڵێک پەرستار و دەرمانساز و پزیشکن ئامادەکاری دەکەن بۆ ئەنجامدانی کارێکی خێرخوازی خۆبەخشی. بامەبەستی چارەسەرکردن و دابەشکردنی دەرمان بەسەر هاوڵاتیان بەڕێکەوتن بۆ گوندە دوورەدەستەکانی دۆڵی شاورێ. ئێرە گوندی بەردانگەیە. لەبەر بارانبارین تیمەکە پێشتر هاوڵاتیانیان ئاگدار کردوتەوە هەر کەسێک دەیەوێت پشکنین و دەرمانوەر بگرێت لە مزگەوت کۆ ببنەوە. هاوڵاتیان نیگەرانن لە نەبوونی بنکەی تەندروستی لە گوندەکەیان، بۆیە خۆشحاڵن بە چوونی ئەو تیمە بۆ ئەوێ. خستەخانە نییە، کوە خستەخانە نییە هیچ. زداواکاریوەڵاوەیە خستەخان لە بەهاتوارە دوختی چاکن لە بەهاتبانەوە. دیارە گوندەکەمان بنکەی تەندروستی لێ نیە، بنکەی تەندروستی لەدارەبەن هەیە، ئەویعیلاش وەکو پێویست نییە. بەڕێوبەری قوتابخانەی گوندەکە قوتابیەکانی هێناوە تا هۆشیاری تەندروستی فێر ببن و پشکنینیان بۆ بکرێت و ئەوانەی نەخۆشن چارەسەر وەربگرن. کارێکی مرۆڤانەیە، کارێکی خێرخوازانەیە، هیوادارم بەردەوام بن نەوەکەر بۆ گوندە، بۆ گوندەکانی ترش. لەژێر چاودێری ئاسایش و تەندروستی ناوچەکە، ناوەندی وەرزش و لاوان و بردی گەنجانی ڕانی و بە هاوکاری کۆمپانیایەک ئەم پرۆژە دوومانگەیان دەست پێکردووە کە لە گوندە دوورەدەستەکانی دەڤەری ڕاپەڕین ئەنجامی دەدەن. ئەم گوندانە لە ڕاستیدا زۆر پژێخراون، زۆر پژێخراون، یعنی ئەم شوانی کە بنکێشی لێبێت بنکەکانشان بەش بە پێویست نییە، بۆ ئێمە هەستاین بە ئەم پرۆژەیە. ئەم پرۆژەیە پرۆژەیەکی ناوازێ و ینی یەکەم پرۆژە تا ئێستا کە پێشکرابێت و کرابێت. ئێمە بە تیمێکی خۆبەخشی سەردانی ئەو گوندانە دەکەین کە تایدا تیمەکەمان پێک دێت لە پزیشک و دەرمانساز و یاریدەدەری پزیشک. دەرمان بە خۆبەخش دابەش دەکەین کە شەریکی ئەوامی دیکە بۆی دابینکردون بەسەر ئەو خەڵکانەی کە پێویستیان بە چارەسەرە. لەگەڵ چارەسەریەکە هۆشیاری تەندروستی بۆ گوندانە دابین دەکەین کە قوتابخانەی لێە هۆشیاری تەندروستیان پێشکەش دەکەین. هەرچەندە پێویستە گرنگی زیاتر باکاری خۆبەخشی و خێرخوازی بدرێت، بەڵام بەهۆی خراپی کەرتی تەندروستی و بەتایبەت نەبوونی بنکەی تەندروستی لە گوندە دوورەدەستەکان و نەبوون یاخود کەمی دەرمان لە مەڵبند و بنکەکاندا، وەک هاوڵاتیانی ئەو گوندانە دەڵێن ئەم جۆرە هەڵمەتانە دەردیان تیمار ناکات، بەڵکو دەبێت حکوومەت دەستی خزمەتگوزاری تەندروستیان بۆ درێژ بکات. مەجید بتوێنی کێنێن دۆڵی شاورێ لە قەزای ڕانیە.